ئەمڕۆ ڕۆژی جیهانی هونەری شێوەکارییە، باس لە دەربڕینی هەستەکانەکەین لە ڕێگەی ڕەنگ و شێوە و کێشانی تابلۆکانەوە و تا چەند ئەتوانرێت کە پەیامەکانی کۆمەڵگە بگەیەنرێت لە ڕێی تابلۆکانەوە، بە گشتی باس لە هونەری شێوەکاری و مێژووی هونەری شێوەکاری لە دونیادا و هەروەها لە کوردستان ئەکەین، لای تاکی کورد، لای هونەرمەندان تا چەند گرنگی بە هونەری شێوەکاری ئەدرێت؟ گفتوگۆی تەوەرەکەمان ئەکەین بە میوانداری زۆر بەڕێز مامۆستا فرود باقی شێوەکار. مامۆستا سڵاوت لێ بێ و بەخێر بێیت. سڵاو ئێوەش زۆر سپاس. سڵاوت لێ بێ. مامۆستا با بە پێناسەیەکی هونەری شێوەکاری لای بەڕێزت دەست پێ بکەین و ئەم ڕۆژەشت لێ پیرۆز بێت و دواتر مێژووی هونەری شێوەکاری بە تایبەت لە کوردستان. سپاستان ئەکەم بۆ ئەم دەرفەتە. پێشەکی پیرۆزبایی ڕۆژی جیهانی هونەری شێوەکاری لە هەموو هاوڕێیانم ئەکەم لە کوردستان و لە جیهانە. بە نیسبەت پێناسەوە تۆ ناتوانیت پێناسەیەکی بڵێن دیار بۆ هونەری شێوەکاری دانیت. من وەکو خۆم ئەتوانم بڵێم ئەو مرۆڤانەی کە بەهرەیەکیان هەیە لە لە بوارەکەی خۆیانە ئەتوانن کۆمەڵی دەربڕین بکەن و لە دواییدا نمایشێکەنەوە بۆ بۆ خەڵکانێک کە بەڵێ. سەبارەت بە مێژووی هونەری شێوەکاری ئەگەر شتێک هەبێ بتەوێ باسی کەیت؟ مێژووی هونەری شێوەکاری ئێمە ئەبێ بگەڕێینەوە بۆ بۆ هونەری ئەشکەوت یا بۆ هونەری چاخی بەردین ئەگەر ئەوەش بتوانین بڵێین هونەرە ئەگەر ئێمە سەیری ئەو وێنانە بکەین کە لەسەر دیوار و بڵێین سەقفی ئەشکەوتەکان کە لە چاخی بەردینە هەزاران ساڵ پێش ئێستا ئەوەمان بۆ دەرەخات کە هونەری شێوەکاری مێژوویەکی زۆر دێرینی هەیە لە هەمان کاتا ئەو وێنانە ئەتوانم بڵێم بەپێی ژینگەکان بەپێی شوێنەکانیش ئەگۆڕێن یعنی بڵێن ئەگەر ئێمە سەیری بۆ نمونە ئەو وێنانە بکەین لە ئەشکەوتەکانی بڵێن بیابانی لیبیا هەیە زۆرێک لە وێنەکان ئەتوانین بڵێن خوێنەوەی بۆ بکەین سێرەکەی بۆ نمونە وێنەی حشتری تایە لە هەمان کاتە وێنەی کۆمەڵێک پەلەوەری تایە ئەمە ئەوە دەرەخات کە لەو سەردەمانەیە مرۆڤ توانای ئەوەی هەبووە کە وێنەی ئەو ئاژەڵانەی کە خۆشیان ویستووە یان لەگەڵیا گونجاوە لە ژیانی ڕۆژانەیە لەسەر دیوارەکان بیکێشێت. لە هەمان کاتا لەوانەیە ئەو وێنانە کە لە سەرەتای بڵێن کێشانیانەوە لەوانەیە جۆرێک لە خۆشەویستیان بۆ ئاژەڵانە هەبووە. لە هەمان کاتا ئێمە ئەتوانین بۆ نمونە قسە لەسەر ئەو وێنانە بکەین کە تقریبا 150 ساڵێکی پێش زین لە وێنەی بڵێن هندۆسە سوورەکان ئەمریکا کە کۆمەڵێک ڕۆژنامەنووس هاتن وێنەی ئەو بڵێین زیاتر ئەو بەشانەی کە لەناو ئەشکەوتەکانان بڵێن ئەو هیندۆسە سوورەکان کە ئەو وێنانەیان کێشاوە لەناو گۆڤارەکەیانە بڵاویان کردەوە لە هەمان کاتای تر کۆمەڵێک شوێنی تریش کە وێنەی بڵێن کۆنی تیا کێشراوە. باشە جا ئێستا جەنابت باسی ئەم مێژووەت کرد و ئەوەی کە هەتاکو ئێستا هونەر لە لای هونەرمەندان وای کردووە کە مەجالێک بڕەخسێنێت بۆ گەشەی بە تایبەت ڕۆح. جا مامۆستا ئێستا با بێینە سەر کارەکانی بەڕێزت بەڵێ. و ئەوەی کە ئەو تابلۆانەی کە ئەمە هەندێک لە ئیشەکانی بەڕێزتە ئەڵبەت بەڵێ. لێرە نمایشیان ئەکەین باسی گەڕەکە کۆنەکانی شاری سلێمانیەکە. پێمان بڵێ یەکەم شت خۆت ستایلێکی تایبەت بە خۆتت هەیە فۆتۆ ئەگری دواتر وێنە ئەکێشی بەڵێ. ئەمەمان پێ بڵێ ئەمە چۆن بوو کە کردت بە ستایلی تایبەت بە خۆت وە بۆ گەڕەکەکانی سلێمانیت هەڵبژارد؟ تەبیعی هەموو هونەرمەندێکی شێوەکار بە چەند ستایلێکی ئیشکردن ئەڕوا منیش وەکو خۆم بە چەند ستایلێکا ڕۆشتووم ستایلی یەکەمم بۆ نموونە لە ساڵانی 2000 ئیتر لە 2000 ەوە بۆ 2000 و تا تا دوانزە تەعبیری یانی گوزارشت خوازی لە دوای ئەوە ئەم ستایلەم هەڵبژارد ئەمەش دیارە هۆکاری خۆی هەیە یەکێ لە هۆکارەکان یادەوەری منە لەو گەڕەکانە ئەمە ینی ینی هۆکاری سەرەکیە کە من بتوانم ئەم ستایلە هەڵبژێرم تر تقریبا لە 2013ەوە من دەسم کرد بەم کارانە دوای ئەوە بە کامێرەی خۆم. ئەتوانم بڵێم سەدان فۆتۆی گەڕەک و خانووە کۆنەکانی سلێمانیم لایە بەڵام یانی وەکو چەندێتی چەند دانەیەک لە ناو سۆشیال میدیا بڵاوەکەمەوە بەڵام زۆرینەی لە لای خۆم ئەرشیفە لە دوای ئەوە بیرم لەوە کردەوە کە من بتوانم بەکاری شێوەکاری لە هەمان کاتی شاوک و ستایلێکی کارکردنی خۆم کە ئیترەوە کۆمەڵێک لەو ئیشانەیە لە 2013 کۆمەڵێک کاری زۆر تایبەتم کرد لە 2017 کردم بە نمایشێک دووەم نمایشم ئین عەفو سێیەم نمایشم لە 2017 تقریبا 24 کاری هەر لە حەجمی 50 بە 70 بوو هەر بەم ستایلە ئیتر زۆرینەی کارەکانیش تقریبا حەڤەیان لە مۆزەخانەی کەلەپوریە ئوتێل فەرەح یانی زۆرێکی هەڵگیرایەوە چونکو هەمووی دۆکۆمێنتی کۆڵان و گەڕەکە کۆنەکانی سلێمانیە لە ئێستەشا ئەوە بەداخەوە مەسلەی ئەها مەسەلی قەیران و دارایی و ئەمانە تۆزێک ڕێگرە لەوە بەڵام لە داهاتویی نزیکاتوان بڵێم لە یەک دوو مانگی داهاتوە ئینشاڵا بەنیازی نمایشی چوارەمم ئەمانەش کۆمەڵێک لە ئیشەکان من کە ئیسە نمایش کراون کۆمەڵێک کاری تایبەتم کردووە لە سۆشیال میدیا پیشانم نەیاوە ئیشانە کۆمەڵی سیمبولی تازە هاتوێتە ناو ئیشەکانەوە چکە زۆرێک لەم ئیشانەی 2017 ئیتر پێش 2017 زۆرێکیان ینی ئەمانە زنجیرەیە کارن بڵێن ڕفتن بە یەکەوە یعنی ئەگەر یەکێک متابعی ئیشەکانم کات لە 2013ەوە تا 2017 دوای ئەوە ئەم ئیشانەی ئەخیرم ببینێ ئینجا تێگات کە ینی کۆمەڵی کۆنسێپت لە ئیشەکان هەیە بۆ نمونە فاهیم لە ئیشەکان ئەمەت بەجێهێشتۆ بۆ خودی بینەر لێی تێبگا یان نا یارمەتیدەریشە کۆمەڵێک کلیلی بۆ بەجێ هێڵی؟ ڕاستیەکەی چەند خۆشەویستێک چەند ئازیزێک قسەیان لەسەر ئیشەکانم کردووە وەکو نووسین یەکێ لەوانە هونەرمەندی خۆشەویستی سووری مامۆستا غەریب مەلا زولال یانی خوێنەوەیکی زۆر قوڵی بۆ ئیشەکانم کردووە بەڕاستی ئەوەش جێگەی خۆشحاڵی من بوو لە هەمان کاتیشا ئیشەکانم ئیتر ینی جێگەی سەرنجە بەڕاستی بەڵام ئیتر ئەوەش دەکەوێتەوە سەر بینەر و سەر نمایشەکە لە داهاتوە ئەبێ بزانین هەتا چەنە دەنگانەوەی زیاتر ئەبێت چونکو ئەمیشانە ڕاستە ئەمانەی پێش 2017 جۆرێک چۆڵەوانی پێوە دیارە بەڵام لە دوای 2017ەوە ژیان هاتووەتەوە ناو ئیشەکان، ئەمە لە تەنافە، ئەمە لە کۆلارەیە، ئەمە لە سیمبولی تریش لە ناو ئیشەکانە هەیە، حەز ناکەم هەتا نمایشەکە. ئیشەڵا. باشە مامۆستا تایبەتمەندییە سروشتی و دیمۆگرافییەکەی گەڕەکەکانی سلێمانی هەوڵەدەن لەم تابلۆیانەیا بیهێڵنەوە زیندووی بکەنەوە باشە تا چەند گرنگە ئێوە وردەکارییەکان یان فۆرمەکان ڕەنگ باتەوە لەناو تابلۆکانا وەکو خۆی؟ گواستنەوەی ئەو detail انە یا ئەو وردەکاریانە بۆ کاری شێوەکاری زۆر گرنگە ئێستا بۆ نمونە ئەو لەوحەیە ئەوە مەعبەدی جوولەکەکانە ها لە گەڕەکی جوولەکەکانە فۆتۆکەی من لە فۆتۆیەک وەرم گرتووە بەڵام تۆ بتەوێت نەتەوێت هەموو هونەرمەندێکی شێوەکار بتەوێت نەتەوێت خەیاڵاتی خۆشی لە ناو لەوحەکەیا بەکارێنێ ئیتر لە هەر بەشێکا بێت بەڵام وەکو گواستنەوە لەبەرەوەی ئەتوانم بڵێم ئەمە ئەرشیفە کەواتە ئەبێت تۆ بچوکترین شوێنی ئەو تەلارە ئەبێ وەکو خۆی بگوازیتەوە یانی ئەو لەوحەیە بۆ نمونە دیوارەکەی بەردە بەردەم دەرگاکەی ئەم سەر و ئەو سەر بڵێن خشتی کۆنە خشتی سوورەوە کراوە ئەمانە ئەبێ وەکو خۆی بگوازیتەوە یا بۆ نمونە من مناری مزگەوتی گەورەیە یانی تۆ ئەو ڕەنگە پیرۆزەیە پرسیارەکە لەسەر ڕەنگە پیرۆزەیەکان زیاتر ئەها ئیحساسەکان بەلای بەلای مناری مزگەوتی گەورە و ینی بەلای ئەو مێژووەوە ئەڕوات لەبەرەوە ئەبێت ئەو detail ە وردانە ئەبێتەوە وەکو خۆی بیان گوازیتەوە بۆ لەبەرەوەی ئەمە لە داهاتووە ئەمە ئەرشیفی تەلارسازی شارێکە ناکرێت بەڕاستی وەکو خۆی نەبێت. زۆر جار وەکو سەرچاوەکانیش بۆ لێکۆڵینەوە و توێژینەوەکان تەنانەت سوود وەرەگرن لەم تابلۆ شێوەکاریانە. بەڵێ ئەوە لەسەر ئەوە زۆر گفتوگۆم لەگەڵا کراوە یانی زۆر جار هەیە بۆ نمونە تۆ کەسێک لە بوارێکی بڵێن هێنانی ماستەرا یان هێنانی دکتۆرایە ئەوانی کە بڵێن لە بواری خوێندنا زیاتر پەرە بە خوێندنیان ئەیەن بڵێن پەنابن بۆ بۆم ئیشانە ینی ینی بزانە من چیم کردووە یان تۆ هەموو هەموو میلەتان بەڕاستەکەی ینی میلەتانی دەرەوە بە فۆتۆ ئەرشیفی شار و گەڕەک و تەلارەکانی خۆیان ئەکەن لە هەمان کاتا سێرەکەی بە کاری شێوەکاریش ئەگەر تۆ بڕوانیتە. کارە شێوەکاریەکان ئیتر لە سەدەی پانزە بەرەو سەرەوە بە تایبەتی ئیتر لە لە سەردەمی ڕێنیسانسەوە سەیرەکەی ئەرشیفی هەموو شتێک کراوە بە ینی بەکاری شێوەکاری ئەگەر لەو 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 سەردەمانی کە بڵین کامێری فۆتۆ نەبووە بەکاری شێوەکاری کراوە لەبەرەوە ئێمەش وەکو کورد بە ڕاستیەکەی ئەمە زەرورەتە کە بەکاری شێوەکاری ئێمە بتوانین کۆڵان و گەڕەک و تەلارسازی شارەکانمان بە کاری شێوەکاری ئەرشیف بکەین. باشە مامۆستا ئەمەش هەنێک لە کارەکانی بەڕێزتە کە لەسەر شاشەکە ئەڕوات ئەگەر باسێکی ئەو کارانەمان بۆ بکەیت زیاتر کام گەڕەکانەیە کە بەڕێزتان سەرنجی ڕاکێشاوە و کاری لەسەر ئەکەن؟ ئەمە دوایین کارمە ئەمە ئەمە لای کەسێکە ئەم ئیشە ڕاستیەکەی ئەم ئیشانە تەڵەباتی زۆر لەسەرە لای کەسێکە ئەم قەزازەکانە ئیتر ئەو قەوسانی سەر پەنجەرەکان یانی من ناکرێ بۆ نمونە شێوەی شێوازی دانانی ئەو قەوسانە بگۆڕمەوە جارێکیکە یانی ئەبێ وەکو خۆی داینیتەوە وەکو باسمان کرد یانی تۆوە ئەرشیفە ئەوە کارێکە تقریبا ئەو ئیشە لە دوو مەتر درێژە و مەتر و چل پانە بەڵام ڕاستیەکەی بڵاوم نەکردوێتەوە مزگەوتی گەورەی سلێمانیە ئەمە لە ئیشە کۆنەکانمە ئیشەکانی پێش 2013 ئەوە تابلۆی قاوەگرەوەیە ئەوەش هەر لە ڕووداوێک ئەو بڵێن فکری ئەو ئیشەم وەرگرت ئەمەش یەکێکە لە هەر لە ئیشە تازەکانم ئەوە لە دیوارێکە 2024 ئیشە ئەوەی پشتەوەش بە هەمان شێوە ئەمەش هەر تازەترین ئیشمە بەڵام ئەو ئیشانە کە لەناو سوسیال میدیا دایانەنێم تەقریبەن تەواو نەکراون ینی لە کۆتاییە ئیشەکان بڵێن ئەی پارێزم و بڵاوی ناکەمەوە چونکوی تر هەر لە مەساتی کۆتایی لە ئیشەکە دانیت ئەمە تەکنیکێکە بۆیە کە بینەرەکە چاوەڕوانیەکی زیاتر لە هونەری شێوەکاریە ئێمە بتەوێ نەتەوێ چاومان تیژە بۆ ینی تۆ حەقی خۆتە بە ڕاستیەکەی ماندوو ئەبیت جاری وایە سیمبولێک لە ئیشەکەیا دانەی ماندوو ئەبیت لەگەڵ ویشێ ئەوە شەر باسی ئەو پەنجەرەیە بوو ئەوە بەشێکی کەیە ئەمە هەر تاکی تری ئەم بەڵێ ئەمە دوو تاک بوون ئەو پەنجەرەیە ئەوە تاکیشیانە ئەمەش ئەوی کە ئەگەر هاوکارانمان یارمەتیمان بەن ئەمەش لەسەر ئەوەشە لای کەسێکی خۆشەویستە ئەو ئیشە. باشە کەواتە ئەمە پەنجەرەی یەکێک لە خانووە کۆنەکانی شاری سلێمانییە کە وەرت گرتووەتەوە و سوودت لێ بینیوە بۆ کێشانی تابلۆیەک. ئەو دوو پەنجەرەیە تەقریبەن 2017 دەستم کەوت بەڵام تۆ ها جاری بەرنامەیەک دانی بەرنامەکە جاری وایە لەوانەیە دوای دوو ساڵ دوای سێ ساڵ بەڵام ئەمە 2024 ئەم ئیشەیان. ئەمەی کە لە ستەدیۆ نمایشی کردووە. ئەوە حەمامی موفتیە، گەرماوی گەرماوی موفتی. بەڵێ. لەگەڵ ئەم بەشەی خوارەوەی ئەمە وێنەیەکی کۆڵانێکی سەر شەقامە. ئەها ئەوەی سەرەوە حەمامی موفتیە. ئەوە حەمامی موفتیە بەڵێ. ئەوەی خوارەوە. فۆتۆکەش هەر خۆمە ئەوە. فۆتۆکەشی خۆمە و من جادەکەی بەردەم حەمامی موفتیە بەڵام ئیتر تۆ هەندێک خەیاڵاتی خۆت ئیزافەی ناو ئیشەکە ئەکەی لە هەورە لە کۆمەڵێک هێڵ و کۆمەڵێک ڕەنگ. زۆر زۆر جوان وردەکاریەکانت نیشان ئەم داوە ئیشە دڵنیام چێژ ئەبینێ. ئەوە تقریبا لە 2018 2017 ئەوە هەر کراسێکی کۆنی خۆم بوو کراسەکە تقریبا 6 ساڵ لە لای خۆم بوو هەڵم گرت لە 2006 کڕیم کراسەکە لە دوای ئەوە لە 2013 نمایشی تایبەتم هەبوو کراسەکە کۆن بوو یانی تر تۆ کراس قوماش فەترەیەکی زۆر لای خۆت داینی نەیشۆیت من دامنا بۆ ئەوەی لەو نمایشەیە چونکە زۆرینەی لەوحەکانم لەو ڕەنگانە بوون ئەو ڕەنگە گەرمانە واتە کراسەکەت کرد بە کراسەکەم کانڤاس؟ بەکارهێنا لە ڕۆژی نمایشەکەیە ئیتر دوای کراسەکەت کراسەکە دڕا ئا یانی لەبەرت کرد؟ بەڵێ ئەها. هیچ ئەوە هاتم بۆ کەناڵی کورساتی خۆشەویست بەڵێ. دیدارمان کرد لەسەر پێشانگاکەم خۆشحاڵ دوای بووم. چەند ڕۆژێک کراسەکە دڕا دوای بیرم کردەوە کراسەکەش بکەم بە لەوحەیەک ئیتر وەکو کۆلاج ئیشەکەم بەکار هێنایەوە ئەو ئیشەی سەلای برادەرێکە لە کۆیە شاری کۆیە ئەو داوای کرد. واتە ڕەنگە گەرمەکان کراسەکەم خودی دیسان پارچەکانی قوماشەکەیە. بەکار هێنایەوە خستمە ناو لەوحەیەک و کۆلاج بەکارم هێنایەوە لەگەڵ کۆمەڵی ئیزافاتی خۆم وەکو ئەوەی کە. باش. کارێکی ترتان هەیە بەردەرکی سەرات وێنە کێشاوەتەوە بە تەواوی وردەکارییەکانەوە؟ کارێکم هەیە بەڵام ڕاستیەکەی نمایشم نەکردووە لە فەیسبووک ئەوەش هەر ماوە بەدەرکی سەرایە کۆمەڵی ئیزافات لە سیمبولە ئەو سیمبولانی کە لە ناو سلێمانیا هەیە ئەها بڵین ئێمە هەریکێک وەکو هونەرمەندانی شێوەکار منکو خۆم ینی کۆمەڵی سیمبول هەیە ئەمە کۆترە کۆتر لە مزگەوتی گەورە ئێستا شار لە ناو حەوشەی مزگەوتی گەورە ها کۆترەکان سەیرەکەی ئەچی دیمەنێکی جوانیان هەیە دان ئەخۆن خەڵک ڕەسمیان لەگەڵا ئەگرێ هەر یەکێکمان سیمبولێک بۆ سلێمانی دانین بەڵام ئیتر کۆمەڵی سیمبول هەیە ئینشاءڵا لە داهاتووە. لە نمایشە تایبەتەکەیا ئینشاڵا کاتی سیمبولەکان دیارە ئەبینن. نمایشەکە؟ گیان؟ کاتی دیارە نمایشەکە؟ لە ئێسایا دیاری نەکراوە بەڵام ئیتر ئیشەڵا لەمەودوا ئیتر ئیشی بۆ ئەکەم بۆ ئەوەی کە کۆمەڵێک کاری تایبەتن با ئیشەڵا. ئیتر منیش ئەونە نەڵێم کارەکان تایبەتە ئیتر هەتا هەتا نمایشەکە. بەڵێ دەستت خۆش دەستەکانت بێت. خۆش بێت. وەکو ڕەنگەکان ئەوەنەی کە ئێمە بینەری بووین و ئەم مەجموعە و هەروەها سلایدەکان زۆربەی ڕەنگەکان کە جەنابت بەکاری ئەهێنیت و زاڵە بە تابلۆکانە ڕەنگی ئارامە ڕەنگی بۆ نمونە پڕ لە هەیەجان وەکو سوور ئەمانە زۆر بە کەمی بەکارهێناوە هەر وەکو تەبیعەت خۆت حەزت لە ڕەنگی ئارام بەکارهێنانە یان ئەوەی کە تۆ وەکو بابەت بۆ تابلۆکەت هەڵت بژاردووە وا ئەهێنێت کە ئەو ڕەنگانەی بۆ بەڵێ بەکار پرسیارەکە بهێنیت؟ زۆر جوانە ئەم ئوسلوبی ئیشکردنە بەداخەوە لە وڵاتی ئێمە لە شاری ئێمە بڵێن ئەو سێتە بۆیانەی کە یکڕیت مەسە لە دەرەوە ئەو تیوپانەی کە یکڕیت تیوپ هەیە بڵێن تایبەتە بەچی بەو هونەرمەندانی کە کاری بۆ نمونە هان دۆکۆمێنتاریە بۆ نمونە تۆ ئەهرامەکانی میسر ئەکێشیت خانوویەکی بۆ نمونە بڵین تەلارێکی کۆنە کێشی ئەم تەلارە کۆنە لە کۆنا و ڕەنگە سوورانە نەبووە ینی بۆ نمونە من من بێم ئەهرامەکانی میسر بکێشمەوە ینی وا وای دانێ ینی من ڕەنگی سوور لە کوێ دانێم بەڵام زۆر جار هەیە لە هەندێک شوێن ئایسە بۆ نمونە ئەو درگایە پیرۆزەیە ئەوەی پەرستگای جوولەکەکان کە بڵێ ناوێکی کەشی هەیە پێڵن کەنیشتە کەنیشتەی پێڵێن یان بۆ نمونە من کۆمەڵێک سیمبولی خۆم هەیە ئەو تەنافە سەیرەکەی ڕەنگێکی سوورم داناوە ڕەنگێکی سەوزم داناوە یان پرتەقاڵیەکم داناوە ئەمانە کۆمەڵێ ئاماژەن ینی تایبەتمەندە بە بیرکردنەوەی خۆم ینی کەواتە لێرەیا ئەگەر تۆ بتەوێت تەلارسازی کۆن جارێکیکە بنەخشێنیتەوە ئەبێ ئەو ڕەنگانە هەڵبژێریت کە لە سەردەمانی ساڵی چلەکان پەنجاکان لە سەردەمانی کۆنا لە هەمان کاتا زۆرێک لەو فۆتۆیانەی کە من خۆم لە کاری شێوەکاریەکانە دیسان بەکاریان هێنمەوە بۆ نمونە ینی فۆتۆیەک ئەچرکێنم ئۆتۆمبیلێکی تیا یان بۆ نمونە بڵێین سەحنێکی سەتەلایتی تیایە یانی من وەکو خۆم حەزم لە داغڵکردنی ئەو فۆرمانە نییە لە ناو ئەتەوێ ئیشەکانا. ڕەسەنایەتی ئەو گەڕەکانە بپارێزی بە بەڵێ بەڵێ تابلۆکانت. ڕەسەنایەتیەکەیە یانی کە تۆ سەیری ئیشەکانی من ئەکەی ئیلا ئەبێ تۆ یەکسەر ئەگەڕێیتەوە بۆ ساڵانی چلەکان ساڵانی سیەکان سلێمانی کۆڵانەکانی چۆن بووە چۆڵەوانی یانی کۆمەڵی ئیشی کەم کردووە ئەو چۆڵەوانی تیا نییە یانی ئا فیگەر ئەبینیت کۆمەڵێک بڵێن پەلەوەر ئەبینیت لەوانەیە کۆترێ ببینی وەکو ئەو ئیشەی پێشووتر کە کە پیشاندرا ئەو ئیش ئەو ئیشی پەنجەرەیە ئەوە شەر لە مەساتی ماوە ینی ئیزافەی ماوە هەندێک لە گەڕەکیش هەیە کە ئەتوانین بەڕاستی بە وردی کاری لەسەر بکەیت گەڕەکی شێخان گەڕەکی مەڵکەنی کە ئەکرێت بڵین ئەو شێوازە ئەو فۆرمە هێشتا ماوەتەوە ئەو نوێگەریەی تیا نەکراوە کە بەڕێزت باسی ئەکەی. نوێگەریەکان زۆر جار هەیە من لە لە ڕەنگی درگایەکە یان یان سە تۆ بۆ نموونە ئەگەر سەیری فۆتۆ کۆنەکانی سلێمانی بکەی یان سەیری فۆتۆ کۆنەکان هەتا شارەکانی تریش لە کفریە لە هەولێرە لە کەرکووکە سێرەکەی ڕەنگی شین یان ڕەنگی پیرۆزەیی زۆربەی درگاکان زۆربەی پەنجەرەکان ڕەنگی شینیان بەکارهێناوە یانی ها یان لادێکان یانی هەتا هەتا ئێستاش لەم سەردەمی خۆمانە بڕۆ زۆربەی لادێ دوورە دەستەکان سێرەکەی پەنجەرەی پەنجەرەی خانووەکان درگا یان کۆڵەکە و پایەکان زۆرێکی شین بەکارێنن ڕەنگە شینەش ها خۆی دەلالەتە لە چی دەلالەتە لە صافی و ئارامی ها دەرونی ئەو کەسە هەنێک لەو خانوانە ماونەتەوە هێشتا بۆ جۆرەی کە باسیەکەیت گیان هەنێک لەو خانوانە بۆ جۆرەی کە باسیەکەیت بە ڕەنگ بە ڕەنگ و بە شێوە هێشتا ماونەتەوە ماونەتەوە بەڵێ ماونەتەوە بەڵام ئیتر ئەبێ بە تایبەتی گەڕەکی شێخان گەڕەکی شێخان هەندێ خانوو ماوەتەوە بەڵێ هەندێک خانوو ڕاستیەکەی ماوەتەوە ئەوە ئەوانەی کە ماونەتەوە بەو جۆرە ماونەتەوە. بەڵێ بەڵام لە لادێکانیشا ئەو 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 ڕەنگانە هەر ماون یانی چەند ساڵێ پێش ئێستا ینی بۆ نمونە بەرزنجە ئەو ڕەنگانە هەر مابوو ینی ینی فۆڕم هەیە من لە ناو شاریشانم بینیوە لە بەرزنجە ینی دیوارە پێشی درگایە لەبەرەوەی تر یانی ئەبێ وەکو خۆی بیگوێزیتەوە ناو ناو بۆی تابلۆیەک بمێنێتەوە. بەڵێ بۆی دەست بمێنێتەوە خۆش بێت خۆش مامۆستا بێت. سپاس بۆ تۆ زۆر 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 خۆشحاڵ سپاس. بووین سپاس دەستی ئێوەش بۆ خۆش بێ سپاستان ئەکەم لەشت ساغ بێ سەرکەوتوو بی. سپاستان ئەکەم.